ئێمە سێ تەوەجوهمان هەیە بە نیسبەت عولەماوە لە درێژایی مێژووی ئیسلامی، تەبعەن لە زمانی ئیمامی ئەبوبەکر و ئیمامی عومەرە، سیاسەت و سوڵتە لەگەڵ دینە. ئێمە دوو سوڵتەمان هەیە، سوڵتەی سیاسی لە ئیسلامە لەگەڵ سوڵتەی دینی شەرعی عیلمیە. هەردووکیان هەر یەک بوون. لە زەمانی ئیمامی ئەبوبەکرە هەر یەکە، لە زەمانی ئیمامی عومەرە هەر یەکە، لە زەمانی ئیمامی ئەبوبەکرە هەر یەکە، لە سەرەتای زەمەنی ئیمامی عوثمان هەر یەکە. لە کۆتایی کە فیتنە دروست ئەبێ وردە وردە هەندێ لە عولەما تێ ئەکەون، ئەکەونە بەر فیتنە، لەگەڵ ئەهلی فیتەنە ئەبن. بۆیە لە دوای ئەوە وردە وردە فیتەن دەست پێ ئەکا. لە زەمانی ئیمامی عەلیە بە عەینەن شێواز ئوممەتی ئیسلامی هەردوو سەرەکە یەک کەس نییە. بۆیە ئالوبەیتی پێغەمبەر صلی اللە علیە وسلم هەمان شێواز مامەڵەی بۆ دروست بوو. دیقەت بدەن هەموو ئەوەی کە هەیە سێ جۆر لە عولەما دەست ئەکەوێ. جۆرێک ئەبینی لە بەردەم دەرگای سوڵتانەکانە کەوتووە، هەمیشە لە هەموو زەمەنێکە هەبووە، هەندێ مەلا و بانخواز و نازام هەر ناوێکیان لێ بنێ، فوقەها و ئەهلی هەرچیان پێ بڵێ، دائیمە لەگەڵ سوڵتان. ئیتر سوڵتە کافر بێ لەگەڵیان، زاڵم بێ لەگەڵیان، هەر شتێ بێ هەر لەگەڵیان. هەندێ لە عولەما هەن ڕێک پێچەوانەی ئەمەن، هەمیشە ثەورین، دژیان ئەوەستنەوە، زۆر بە ڕەقی و زەقی دژیان ئەوەستنەوە. سێهەم جۆرمان هەن کە بریتین لەوانەی کە ئەمر بە مەعروف و نەهی لە مونکەر ئەکەن، بەردەوام لەناو کۆمەڵگایە بەو شێوازە مامەڵە ئەکەن، دوورن لە سەلاطین، هەمیشە زمانیان بەرامبەر بە سەلاطینە، ئامۆژگاریان ئەکەن، ڕایان ئەگرن، کاریان لەسەر ئەکەن، لەم لاشەوە بە هیچ شێوازێک تەئیدی زوڵمەکانیان ناکەن. ئالوبەیتی پێغەمبەر صلی اللە علیه و آله و سلم دوو جۆر فیکری تیا دروست بوو.